ئامادەکارەکان مان بۆ جەژنی قوربانی پیرۆز ئەمڕۆ لە دیوانی پارێزگای هەڵەبجە بە ئامادەبوونی بەرزجێگری پارێزگاری هەڵەبجە و سەرجەم بەڕێوەبەری ناحیەکان و بەڕێوەرە پەیوەندیدارەکان لە شارەوانی پۆلیس و ئاسایش و لایەنە ئەمنیەکان کۆبوونەوەی ئامادەکاریمان کرد بۆ هاتنی جەژنی قوربانی پیرۆز. بێگومان لە سنووری پارێزگای هەڵەبجە بە حوکمی ئەوەی کە ناوچەیەکی گەشتیاری هەیە بە تایبەتی لە ناحیە قورماڵ و ناحیە دیارە، تیمەکە تایبەتەکان و بەڕێوەری ناحیەکان ڕاست دەردران کە کۆبوونەوەی خۆیان بکەن و ئامادەکاری پێویست ئەنجام بدەن و لە ناوەندی قەزاکەشە بە هەمان شێوە لیژنەی ئەمنی و لیژنە تایبەتمەندەکانی قایم قامیەت وەک ڕۆژانی ڕابردوو و زیاتر تیمەکان فراوانتر کرێ و ورتر کارەکان بکرێت. لەوانە لیژنەی ئابووریمان هەیە بە تایبەت و لیژنەی زیادەڕەوی کە سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە سەرپەرشتی ئەکات و دوێنێش کۆبوونەوەی تایبەتی خۆمانمان کردووە بە حکمی ئەوەی بەداخەوە لە ڕۆژانی ئەپلەکانە لەوانەیە زیادەڕەوی زۆرتر بێت بۆ یە لیژنەکان ڕاست پێردراون و تیمەکان فراوانتر کراون. ئێمە لیژنەی ئابووریمان لە چەند ڕۆژی ڕابردووە بە وردی کاری کردووە و ئەم دوو ڕۆژشتا جەژنی قوربانی پیرۆز زیاد بەردەوام ئەبن و هەر سەرپێچیەک و نایاساییەکیشە بوو داواکەین لە هاوڵاتیان ئاگادارمان بکەنەوەی مە دەستبەجێ کاری یاسایی خۆمان ئەکەین.